ڕووداوەکانی ساڵی 2018 هەڵکشان و داکشانی جۆراوجۆری لە نێوان پەیوەندی وڵاتان هێنایە ئاراوە. بە جۆرێک بەشێک لە پەیوەندیە گرژەکان هەر لە ساڵی 2018 چارەسەر کران و بەشێکی دیکەی ململانیەکان بە شانۆی ڕووداوەکانی ساڵی 2019 سپێردرا. لە بەشی دووەم و کۆتاییدا پانۆڕامای گرنگترین ڕووداوە جیهانیەکان دەخینە ڕوو. لە دوی تشرینی یەکەم جەمال خاشقچی نووسەر و ڕۆژنامەنووسی دیاری بەڕێگە سعودی سەردانی کۆسوڵخانی وڵاتەکەی لە ئیستانبول کردو. دواتر هەواڵی بێسەر و شوێنبوون و کوشتن و پارچە پارچەکردنی تەرمەکەی بڵاو بوویەوە. ئەمەش کاردانەوەی فراوانی نێودەوڵەتی لێکەوتەوە. دوای زیاتر لە 18 ڕۆژ نکۆڵیکردن سەرنجام سعودیا دانی بە کوشتن و دواتریش بەلەتلەتکردن و تواندنەوەی تەرمەکەی دانا. ئەم ڕووداوە قەیرانێکی گەوری بۆ سعودی هێنایە ئاراوە و تا ئێستاش دۆسیەکە بەکراوەی ماوەتەوە. سەر لە بەیانی 3 کانونی یەکەم وڵاتی قەتەر بە ڕسمی ڕایگەیاند بڕیاریان داوە لە ڕێکخراوی ئۆپیک بکشێنەوە، بەڵام جێبەجێکردنی بڕیارەکەیان بۆ مانگی کانونی دووەمی ساڵی داهاتوو جێهێشت. بشار الأسد بعد ذلك توجه رئيسان الأسد والبشير إلى قصر لە 16 کانونی یەکەم عومەر بەشیری سەرۆکی سوودان وەک یەکەم سەرۆکی عەرەبی لە دوای سەرهەڵدانی خۆپیشاندان و ناڕزایەتیەکانی هاوڵاتیانی سووریا لە 2011 سەردانی دیمەشقی کردو لەگەڵ بەشار ئەسەدی سەرۆکی سووریا کۆبوویەوە. سەپاندنی سزاکانی ئەمریکا بەسەر وڵاتانی جیهان بەشێکی گرنگی ڕووداوە جیهانیەکانی ساڵی 2018 بوو. دوای ئەوەی لە 8 ئایار دۆناڵد ترامپ سەرۆکی ویلایەتە یەکگرتووەکانی ئەمریکا بڕیاری کشانەوەی وڵاتەکەی لە ڕێککەوتنی ئەتۆمی پێنجکۆیەک لەگەڵ ئێران دەرکردو، قۆناغی یەکەمی سزا و گەمارۆکانی بەسەر ئەو وڵاتە سەپاند. دواتر و لە 5 تشرینی دووەم قۆناغی دووەمی سزاکانی بەسەر تاران چووە بواری جێبەجێکردنەوە. بەهۆی سزاکانی ئەمریکا کە کەرتی وزە و درا و گەشت و گوزاری کردبوویە ئامانج بەهای تمەنی ئێرانی بۆ زیاتر لە نیوە دابەزی، بەڵام بەهۆی پشتیوانەکان یەکێتی ئەوروپا لە ڕێککەوتنی ئەتۆمی بە ماوەیەکی کەم نرخی تمەن گەڕایەوە بۆ نزیک لە ئاستی جارانی و جۆرێک لە سەقامگیری بەخۆیەوە بینی. هاوکات بەهۆی دەستگیرکردنی قەشاندرۆ برۆنسن و ڕازی نەبوونی تورکیا بە داواکانی سەرۆکی ئەمریکا بۆ ئازادکردنی ئەو قەشەیە، سەرۆکی ئەو وڵاتە باجی خستە سەر هەندێک کاڵای تورکیا و سزای بەسەر 2 وەزیری تورکیادا سەپاند. بە هۆیشەوە بەهای لیرەی تورکی بۆ لە 125 دابەزی، بەڵام دواتر لە 12 تشرینی یەکەم دادگای تورکیا قەشەکەی ئازاد کرد و نرخی لیرەش لە بەهای جارانی نزیک بوویەوە. هاوکات هەر لە ساڵی 2018 شەڕی ئابووری ئەمریکا و چین گەیشتە لووتکە و زیانی زیاتر لە 6 ملیار دۆلاری بە هەردوو لاگەیاند. ڕۆژی 7 تشرینی دووەم دژی زیادکردنی باج فەڕەنسا خۆپیشاندانی بەرفراوانی بەخۆیەوە بینی و زیاتر لە 200,000 هاوڵاتی دژی بەرزبوونەوەی نرخی سوتەمەنی لە پایتەختی وڵاتەکەیان خۆپیشاندانیان کردو لەژێر فشاری خۆپیشاندەران کە بە هێلک زەردەکان ناویان دەرکرد باج و ڕسوماتەکان هەڵۆشایەوە. مردنی چەندین کەسایەتی بەناوبانگ و خاوەن مێژوو کاریگەری بەشێکی دیکەی ڕووداوەکانی 2018 بوو. هەرێکە لە جۆن مەککەین گەورە کۆنگرێسمان و کاندیدی پێشووی سەرۆکایەتی ئەمریکا لە تەمەنی 82 ساڵی و لە 25 ئایار کۆچی دوایی کرد. هەروەها کۆفی ئەنان سکرتێری پێشووی نەتەوە یەکگرتووەکان لە تەمەنی 80 ساڵیدا و لە 20 ئایار جۆرج بوشی باوکیش لە تەمەنی 94 ساڵی و لە 30 تشرینی دووەم کۆچی دواییان کرد. لە 14 نیسان ستیڤن هاوکینگ زانای گەورەی بواری فیزیا و گەردوون لە تەمەنی 76 ساڵی و دوای مانەوەی بۆ چەندین ساڵ لەسەر کورسی گەڕۆک کۆچی دوایی کرد. لە بڕیارێکی چاوەڕوان نەکراودا لە 19 کۆتا مانگی 2018 دۆناڵد ترامپ سەرۆکی ئەمریکا کشانەوەی هێزەکانی وڵاتەکەی لە سووریا ڕاگەیاند. ئەوەش کاردانەوەی بەرفراوانی ناوخۆ و جیهانی لێکەوتەوە و بەهۆی ئەو بڕیارەشەوە جێمس ماتسی وەزیری بەرگری و برێت مەکگۆرک دەست لە کارکێشانەوەیان لە پۆستەکانیان ڕاگەیاند. لە شەوی 25 کانونی یەکەم دۆناڵد ترامپی سەرۆکی ئەمریکا بە سەردانێکی نهێنی و لە ناکاو گەیشتە عێراق و سەربازانی وڵاتەکەی بەسەر کردەوە. دوای گەڕانەوەی بۆ وڵاتەکەی کۆشکی سپی هەواڵی سەردانەکەی بڵاو کردەوە. ئەوەش ناڕزایەتی فراوانی لایەنە عێراقیەکان بە تایبەت شیعەکانی لێکەوتەوە.